لە شاری مەریوان شانۆیەک لە ژێرناوی سەمایەک بۆ گەڕانەوەی بووکەکان بۆ ماوەی دەڕۆژ بەڕێوە دەچێت. بۆ زانیاری زیاتر لەو بارەوە ئێستا نووسەری ئەو شانۆیە تریفەی کەریمیان لەسەر هێڵی تەلەفۆنە. تریفە خانەمە و کاتت باش و بفەرموو کە ناوەرۆکی ئەو شانۆیە چییە و باز لە چی دەکە و لە چ ڕۆژانێکدا ئیزرا دەکرێت؟ سەمایەکی بۆ گەڕانەوەی بووکەکان باسی چیرۆکی پچێکی سنگاوەیەکە کۆمەلگا و کوچوری دژبوو مەفاهیمە بە خۆشەویستی شکای نەریتەوی سنەوە بنەهۆکاری خنکانی هێن پچێ لە زێواردە کارەکە کارێکی سورەئانە یەکەم دیالۆگیشی لە زۆر نقومبوولێک لەوێن ئاو لە دەستێتەوە ئەم نقومبوو دنیای کەنار کە لە واقعداداکە کۆمەلگا کە ماوەیەکی زۆرە چاوەڕوانی هاتنەسرەوەی لاشەکەیان خنداون مۆ دماخزە کارات لە ناوەرۆکی دەقەتە دائمە لە ئێلمانهایەکی باستانی و ئەفسانەی کورد ئەفسانەکانی کورد وەک مارە برینی کچمێری ملاعاو وەک چیرۆکی ملوانچەی شین هەروە لە ئەفسانەیەکی کۆنەت ئەفسانەی دەروێژ کە دەڕێتەوە بۆ چۆنیەتی پەیدایشی دێوار کەڵکمان وەرگرتەوە لە ئەنجامدا ئاو دەریا درێ بارت لە ئەفسانەکان ئێمە منشئی پاکین ئەبنە هۆکاری داینەوەی لاشەی خنزاوەکە لاشەی پچێکی مخومبووی سکپر کە دایکێن مخومبووە وەک بووکێک چاوی لێکاوە لەبەر لاشەکەیان سەماکات و ببن ناو خودی نمایشەکەمان سەمایە بۆ گەڕانەوەی بووکەکان. بەڵێ خاتو تریفە، ستاف و ئاوامیلی ئەو شانۆیە لە چ کەسانێک پێکهاتوون؟ من کۆمەک میسەری کارەکە بەڕێوە فاتحی باسەوە وەک دەرهێنەر بەڕێزان نعمەتی ئیزەدی نگینی عەزەتی دنیان گوخساری و ئەشکانی ئەبدیانی وەک ئەکسەر بەشدارن کۆمەڵێکی دیکە ئالەوە بەڕێزانی کە بەجەم وەک گروپی شانەی باران ئەرکی ئەم کاران بەستۆیە لە شانزە تا بیستوپەنجی سەرماوەرز بەماوەی دە شەو لە هۆڵی فەرهەنگسەرای مەریوان کاتژمێر هەموو شەوێ ساتشتی شەو پێشکەشەکرێت کارێکێم وەک گرووێکی شانەی و گرووێکی هونەری کرزمانەوەیەکە ئەگەرچی ناوەڕۆکی شانەکەمە باس لە خنکانە بەڵام ئێمە شانەکەمان پێشکەش کردە بە خۆڕاگرترین ژنان ژنانێکە نەگرێکیان سوتەنێت و نەدەیەشان خنکێنێت. سپاس تریفەی کەریمیان نووسەری شانۆی سەمایەک بۆ گەڕانەوەی بووکەکان.